بەلای خۆی بەشندۆ میهرەبان لە خزمەتتانان لە پێشکەشکردنی بابەتی کینوێ لە زنجیرە بابەتەکانی ئەدەب بۆ ڕزاکەش جارێکی تر نالی ناونیشانی ئەم بابەت نالی مناڵ دەبێتەوە مناڵ بوونەوە یەکێ لە گەورەترین و دیارترین بابەتەکانی ناو عرفان و عرفانی کوردی و شعری ئەوەی کە پێوتترە شعری کلاسیکی کوردیە بۆیە زۆرێک لە شاعرە کوردەکان ئەو شاعرانی کە عشق و عرفان سنتەرە لە شعریانە بابەتی مناڵ بوونەوە و بابەتی مناڵ یەکێ لەو بابەتانەی و هەروەها زاراوەی مناڵ یەکە لەو زاراوانەی کە وەکو خوازەیەک وەکو خواستەیەک بەکاریان هێناوە بۆ پیشاندانی ئەو جیهانە عرفانیە نەبینراوەی خۆیان ئەمە بابەتێکی زۆر گرنگە ئەتوانی بڵێن یەکێکە لەو بابەتانەی کە لە دنیای مەعنەویەت و عرفانە لە هەموو نەتەوەکانی دنیا ئاوا مامەڵی لەگەڵا کراوە کە مناڵ بوونەوە بابەتێکی ئێژگار گرنگە بۆ ئەوی مرۆڤ لە دنیای مەعنەویەت تێبگا و لە ناو جیهانی عرفانە بڕواتە پێشەوە پێبگا بابەتی مناڵ بوونەوە ئەو بابەتەیە کە پێمان ئەڵێ ئێمە بۆ ئەوەی گەورە بین دەبێ بچوک بینەوە یعنی ئەبێ مناڵ بینەوە جا ئەمە ئەوەندەی کە من بە دووەداچوونی ئەم بابەتم کردووە لە ئەدەبیاتی زۆرێک لەنتەوەکانە جێی بایەغت پێدان بووە پێشەوەی کە باسی مناڵ بوونەوە بچووک بوونەوە لای نالی بکەم کە خۆی بەڵکو بەشانازیەوە باسی مناڵ بوونەوەی خۆیکات پێش ئەویش و لە کاتی ئەویشا شاعرەکانی دیکەش بە هەمان شێوە هەروە بوون منە مەولەوی تاوگۆزی باسی ئەوەکە دڵ تفڵێوەن دڵ مناڵێکە ئەم بابەتی مناڵ بوونەوە ئەوەندە گرنگە پێش ئەوەی کە بچمە ناو بابەتەکەەوە لای نالی پێم باشە کە پێشێکیەک بۆ ئەم بابەتە بچنم بۆ تێگەیشتن لە دنیای عرفان بەڵکو لە دنیای دینەکان یەکێ لە ڕێساسەرەکیەکانی تەفسیری دەقا عرفانی و دینیەکان و شعری کۆنیش بریتیە لەوەی کە ناکرێتۆ بە مانای ڕووکەشی حرفیانە لەو بابەتانە تێبگی کە ئەوان و تویانە مناڵ بوونەوە هەرگیزم بسەن مناڵ بوونەوەی ئاسایی نییە یەکێ لە گەورەترین قەیرانەکانی تەفسیرکردنی دەق گردوونیە گەورەکان بۆ منە قورئان تەورات ئینجیل و هەروها دەقە شعریەکانی شکسپیر و گۆتە و کێو ئەوانە ئەوەیە کە تۆ مامەڵی پیت بە پیتیانەی لەگەڵا بکەیت بۆ نمونە وەک ئەوەی ئەڵێن نەبین مە مستەفا مەلەکیان نەیەکی لە بابەتەکانیە ئەم بابەتەی گروژاندووە کە ئەڵێ لە تەوراتە هاتووە ئەڵێ خوا لەگەڵ فلان پێغەمبەرا زۆرانی گرت ئەڵێ خەڵکێک هەیە کە باوەڕی بەو کتێبە نیە ئەڵێن ئەو جا چ خوا چۆن لەگەڵ ئازاران نەکرێ جا مستەفا مەلەکیان قسێکی جوانی هەیە لەم بابەتە ئەڵێ ئەمە نابێ بانێک و دوو هەوا مامەڵە بکەین ئەگەر لە کتێبەکەی ئەوان ناشتی لەو جۆرە هەیە لە کتێبەکانی ئێمەش ئاشتی لەو جۆرە هەیە ئەگەر ئەو پێویستی بە تەفسیرکردن مێکت ئینەکانی ئێمەش پێویستی بە تەفسیرکردن هەیە کاتێک کە نالی بەم ڕیش سپی خۆی باسی مناڵ بوونەوەی خۆیەکە تەفسیری کەی لەبەرەوە ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگە لە زانستی ژیانی مرۆڤ ئەنسرۆپۆلۆجیا بلیمەتەکانی ئەو کایە معریفیە گەیشتونتە ئەو قۆناغەی یەکەمین و دیارترین جیاکەرەوەی مرۆڤ لە مەخلوقاتی دیکە بریتێ لە توانای ڕەمزاندن لە مرۆڤە کە مرۆڤ ئەتوانێت ڕەمز بەکاربێنێ بۆ شتێکی تر جیاوازی مرۆڤ لە مەخلوقاتی دیکە لە ڕووی چۆنیەتیەوە لە عەقڵیانیە چونکە مەخلوقاتی ترش عەقڵیان هەیە ئەگەر چی چەنیەتی عەقڵی ئینسان زیاتر بێ بەڵکو تەنانەت قسەکردنیش نییە وەکەوەی هەنێ لە فەلسفان و تویانە بەلای ئەم زانانی ئەسترۆپۆلۆجیاوە بەڵکو ئەوەیە کە مرۆڤ ئەتوانێت ڕەمز بەکاربێنێ شتێ بکا بە ڕەمز بۆ شتێکی دیکە گوڵ بکا بە ڕەمز بۆ جوانی مناڵی بکا بە ڕەمز بۆ شتێکی عرفانی بۆ ئەم بابەتە بۆ ئەوەی کە ئێمە لە کتێبە عرفانیەکانی خۆمان تێبگەین لە گوتەی حەکیمەکانی خۆمان و شاعرەکانی خۆمان تێبگەین ئەمە ئاگامان لەم بابەتە بێت کە ئەمە باسیەکەین تەنها مامەڵەیەکی ڕەمزیە بۆ ئەوەی ئەو بابەتە پیشان با هەر لێرەوە
نالی مەولەوی و زۆرێک لە شاعرەکانی تر ئاواتی مناڵی خۆیان خواستەوە، بەڵکو هەستیان کردووە مناڵ بوونەتەوە. باشە، لە مناڵیە چه سیفەتێک هەیە، چه خەسڵەتێک هەیە کەوای کردووە؟ ئاخر کاتێککە شتێک ئەبێتە ڕەمز بۆ شتێکی تر، هەروە بەگاڵتە نایکەن بە ڕەمزێ بە شتێکی هاوبەشی شەبێت لە نێوان ئەو دوشتا تا بتوانن بێ بە ڕەمز بۆی. بۆ نمونە لە نێوان گوڵ و جوانیە شتێکی هاوبەش هەیە، گوڵ و جوانیە شتێکی هاوبەش هەیە و کەوای کردووە تۆ لە باتی جوانی بتوانی گوڵ بکاربێنی. کاتێک کە تۆ وەصفی ئەو کەسێکی بە جوانی لە باتی وی پێ بڵێ جوانە پێ ئەڵێی گوڵە، ئەبێ شتێکی هاوبەشە بێ لە نێوان گوڵ و ئەو کەسا تا بتوانی بیکەی تە ئامرازی دەستی خۆت، هەتا چی بکەی؟ هەتا تۆ بتوانی وەکو ڕەمز بەکاری بێنی. ئەبێ شتانێکی هاوبەشیش لە نێوان مناڵی و بابەتە عرفانیەکانابوونی هەبێ، لە نێوان مناڵی و پێگەیشتنی ڕۆحیابوونی هەبێ، لە نێوان مناڵی و حکمەتابوونی هەبێ، و کەسێکی وەکو نالی هەوڵەدا مناڵ بێتەوە. ئەو شتانە چین؟ ئەمە کتێبەکان باسییان کردووە لە ڕاستیە، لە ڕۆشنبیری نەتەوەکانی دیکە و لە ڕۆشنبیری جیهانیە باسی سیفەتە جوانەکانی مناڵی کراوە کە بۆتە هۆی ئەوەی وەک سەرمایەیەک وەک ڕەمزێک بەکاربهێنێ بۆ بابەتە مانەویەکان. جا ئەمە شتێکی شاراوانی و هیچیشی هی من نییە لەم بابەتە، ئەم پێشێکی هی من نییە من داهێنانم تیا کردبێ، بەڵکو ئەمە لە ئەدەبیاتی جیهانیە باسکراون. کۆمەڵی خەسڵەت هەن لە ناو مناڵانە وای کردووە کە عارفەکان ئاوات بەو مناڵیە بخوازن، یعنی ئاوات بخوازن بۆ ئەوی گەورە بن، بۆی لە ڕووی عرفانەوە بچنە پێشەوە مناڵ بنەوە. ئەم بابەتانە چین؟ جا ئەمە بابەتێکی زۆر و زەبەنە، ینی وەک ئاماژم پێدا لە عرفان و لە حکمەتی هەموو نەتەوەکانی دنیا، زۆربەی نەتەوەکانی دنیا باس کراوە. ئەمە لەکوێ باس کراوە؟ لە چ کتێبێکا باس کراوە؟ ئیدی وەک ئاماژم پێدا لە زۆربەی ئەدەبیاتە بوونی هەیە، بۆ نمونە لە ئینجیلا گێڕاویانتەوە هەیە، لە ئینجیلا هەیە کە حەزتی عیسا فەرمێ ئێوە ناچنە مەلەکوتی باڵاوە، ناچنە ناو جیهانی باڵاوە هەتا مناڵ نەبنەوە. هەل لە قورئانیشان زۆر مەتحی مناڵ کراوە، غیلمان ئەگەر چی هەنێ خوێندنەوەی ئیرۆتیکی بۆ بابەتە کراوە، بەڵام ناوانە هەموو ڕەمزە. یەکی لە جوانیەکانی بەهەشت مناڵەکانی ناو بەهەشتا، وە لە هەر نێ ڕیواەت تا کە هەڵبەسراویشن لە مێژوی ئیسلامیە هاتووە وتراوە زۆرێک لە ئەهلی بەهەشت بەلیهەکان ناوان کە خەڵکی سادەن هەنێ وایان وتووە، کە لە ڕاستیە من باسی سادەی نییە، بە سادەی بەڵکو مناڵ بوونەوەی. باشە، خەسڵەتەکانی مناڵی چییە کە وای کردو ئەو هەموو عارفانە و حەکیمانە تەنان حەزتی عیسا و زۆرێک لە دەقاینەکانی ئاینی ئێمەش باسی ئەوکەن. فەیلسوفەکان زۆر بابەتیان دیاری کردووە، هەر لە جۆن لۆکەوە هەتا ئێستا دەربارەی مناڵ، کە زۆربەیان باوەڕیان وایە، زۆربەیان باوەڕیان وایە کە مناڵان لە تەندروستی ڕۆحی و عەقڵی خۆیانان بەوە لە دایکە بن، بە فەیلسوفی لە دایکە بن، بەڵکو بە ڕۆحانیەتی لە دایکە بن ئەگەر ئێمە گەورە نیان شێوێنین. ئەگەر ئێمە نیان شێوێنین بەڵگەمان چی بۆ ئەوە خەسڵەت؟ ئەو خەسڵەتانە چین کە لە مناڵانە بوونیان هەیە؟ هەنێکیان ئاماژە پێدەم کە خەڵکی دیکە فیلسوفەکان ئاماژەیان من بابەتە داوە. ئەمانەی خوارەوەن، یەک، مناڵان لە ئێستا ئاژین، ئێمە یان لە ڕابردوو ئاپی لە ڕابردوی و خۆمانەکەینەوە کە چیمانە کرد و چۆن بووین، و ئەوانە یا لە داهاتوە ئاژین کە چۆن بین، کە ئەمانەیە ڕەزائیلەکان ڕەوشتە زشتەکان لە ئینسانە دروسەکە ئەو لە ڕابردوو داهاتوە ژیانەیە. کاتێک کە من بیرەکەمەوە لەگەڵ فلان کەس بم لە ڕابردووی سەو گەشتوە چی و من گەشتم بە چی؟ ئەم خەیاڵاتە مێشکی ئێمەی مەژغوڵ کردووە، یا لە داهاتووە من ئەبێ بگەمە فلان شوێنە، فلان کەس کە بڕیارە پێشم باتەوە، بێ قاچ بەم بەرقاتی ئەبێ نێڵم ئاوا بڕوە، دێ مناڵەوەیان نییە، چونکە مناڵ حزوریان هەیە لە ئێستا. ئێمە جەزانین حزور یەکێ لە بابەتە سنتەییەکانی عرفانە. خەسڵەتی دووەم لە مناڵان ئابریتێت لەوەی مناڵان تا پێویستیان بە شتێک نەبێ بە پیریەوە ناچن، کە پێویستیەکەشیان دابین و بەقەت پێویستیەکان گرێنەوە بخۆیان. بەڵام گەورەکان نی وانین پێش ئەوەی پێویستی بە شتێک بێ بەش ئەپچڕێنێ، هەرچی زۆتر بخۆی ئەپچڕێنێ.
س کێشەی ئەم وڵاتەی ئێمە چییە بێژگەلەما؟ ئایا ئەوانەی کە زۆرترین سەرمایە ئەم وڵاتە بۆ خوێنەوە پێویستیان پێیەتی گەیشتونەوەی پێویستیان پێبێ؟ نا، هێشتا بە وەهمی خۆیان کە لە داهاتووە بەما ئەوە بەکار بێن سەرمایە و پارەی خەڵکیە بن بۆ خۆیان. دێ منەواڵێک هەتا برسی نەبێ ناچێ بەر و نانێک کە برسیشی بۆڵی ناگرێ. خسڵەتێکە لە ناو مناڵە هەیە عرفەکانیش ویسیانە ئاوا بژین. ئەمە یەکی لە خسڵەتە هاوبەشەکانی مناڵانە دەگەڵ عرفانە. یەکێکی تر لەو خسڵەتانەی کە لە مناڵانە بوونی هەیە بریتە لەوەی کە مناڵ دوو ڕوویان نییە، کە تووڕە بوون بەڕاستی تووڕە بن، کە خەمبارن بەڕاستی خەمبارن. ئەوە نییە لە ناو جۆرێک بن لە درەوە بە جۆری کە خۆیان پیشان بن. لە ناوە چۆن هەرواش دەرەکەون. کاتێک کە پێویستی بە گریانە کاتی گریانە ئەگریت لە ناوە چۆنە پێکەنێ لە ناوە پێکەنێ دەرەوەش دەرەکەێتیایە. ئەو جیاوازی لە ناوان ناو دەرەوە یابوونی نییە. هەر ئەمەیە کە یەکێ لەو خسڵەتانەی کە لەوە پێش شاعرەکان و عرفەکان لەوانش ناهلی لە دژی زاهدەکان بوو، چونکە زاهد زهد تایە زاهد بە مانای کە لە بێژووە هەبووە، نەوەکەوەی کە لە دینە ڕەسەنەکانە وەسی کراوە چی کراوەمانە. زاهد لە ناو خۆیان شتێک بۆ شتێکی بۆ دروسە بێ دەرەوە و ناوی جابێت لەیەک. بۆ نمونە کە پەرستنی زۆرەکە کە نوێژی زۆرەکە کە ڕۆژوی زۆرەگرێت کە چێکری ئەم خسڵەتەکە بەحساب ئەوە ڕووکەش ماوەدە لەگەڵاکە شتێکی بۆ دروسە بێ ئەیکا بە منەتێک دێ منە هەموم بە تۆ کردو خوایە تۆش بۆ کڵێ ئەرکێک ئەوواجبێ کار لەسەر خواکە بخەرە بەهشتە ئەبێ بخەی جامە چیم دەکردو تا دەوخەی. ئەمە واکە یەکێ لە سەرەکی ترین زشتترین خسڵەتەکان ناشرینترین خسڵەتەکان لە زاهێدا دروسە بێکە ویژ غرورا. ئێمەش ئەزانین بۆ ئینسان بگاتە مەعشوقی ڕاستەقینە ئەبێ حیجاب لە نێوان ئەو کەسە و مەعشوقی ڕاستەقینە نەبێ، یعنی خسڵتە زشتەکان نەفس بوونی نەبێ هەتا بێتە پەردە لەنێوان مەعشوق و ئەو کەسەیە. دەیک کاتێک کە زاهیدێک ئاوا مامەڵەکە غرورەکەی ئەم غرورەیە بێتە حیجاب گوایە بە خزمەتی پەروەردگار بەڕە بۆ خزمەتی مەعشوقی ڕاستەقینە ڕوا، بەڵام غرورەکەی ئەبێتە ڕێگر لە ڕێگەیشتن بە مەعشوق. حیجابێک هەیە، ئەو حیجابە لە مناڵانیە لە ناوە چۆنە ئەوە دەرەکەوێت. ئەو حیجابی زاهیدە وای لێیە مەلەلی بۆ دروسەوێت مەلەل، چونکە مامەڵێکی نااخلاقیەکە هەستەکە وەکڵێ ناتوانێت جوانی بوون وەکو خۆی ببینێ. ئەوێ دایمە ڕوویەکی تری ئەم بابەتە پیشان بە جۆرێکی تر پیشانیوە. جۆرێک لە عرفانە نەخۆشیەک هەیە تووشێ بکە پێوتێت نەخۆشی مەلەل بێتاقەتی مانوە، هەتا چێژ لەو پەرستنەی خۆی زۆر ناوە ئەرکێکە جێبەجێیەکە ن نوێژەکەی لەبەر ئەرکەکەەکە نە لەبەر ئەوەی کە نوێژەکەی ڕۆحی نوێژەکەی پێبکە سەمایەک بێ ئەنجامی با. ئەینی پێغەمە سەلەم نەویستانە نوێژیە کرد، نەک نوێژی تەنهاوەکو ئەرکێ جێبەجێ کردوێ. گوایە زاهیدەکە ئەماەکە بۆ چونکە تووشی مەلل بۆ بێتاقەتی بۆ ناچارە ئەوکە بە تەکەلفەوە ئەو مامەڵەیەکات. ئەم تەکەلفەش وا ئەکا ئەو کەسە زاهیدە نەخۆش ڕوو ئەبێ نەخۆش خوو ئەبێ. خۆش ڕوو نیە چکە جوانی نابینێ. کەسێک ئەتوانێ خۆش ڕوو بێ یان دڵێکی بردبێ یا دڵی برابێ ئەو هیچ کاریاری نییە، خۆش ڕوو نییە. اینجا کە خۆش ڕوژ نییە چێژ ناوە خۆش خوژ نییە، بەڵام مناڵ لەبەر ئەوەی مەلەلی نییە، لەبەر ئەوەی ئەو غرورەی نییە، ئەو غرورەی نییە، لەبەر ئەوە هەم خۆش ڕووە هەم خۆش خوشە. ئەو یەکێ لەو خسڵەتانی کە لە مناڵە هەیە. یەکێک لەو خسڵەتانە کە باسیان کردووە بریتێت لەوەی کە مناڵ بۆشایی گەورە لە نێوان سۆزەکانیان نییە. ئەم قسەیە دەروناسەکان شیتەڵیەکەنەوە زۆر قسێکی ئەنتیکە و وردە لە ڕاستیە، یانی لە نێوان شادی و غەمیا مەسافەکە زۆر نییە، مویەکی باریکە بۆیە زۆر بە ئاسانی کە غەمبارە شا دەبێت. کە شادە چاوێکی لێم کە دەستەکە بەگریان غەمبارە بێ، ئاسان سۆزەکانی گۆڕانکاریان بەسەنادێ.
بە پێچوانەی گەورەکانەوە مەسافەی نێوان سۆزەکانمان زۆر فراوانە. یانی من کە تووڕە بووم ئەو تووڕەیە چەندێک لە ناو منامێنێتەوە، چەند ئەیکەم بەکینە ڕقم لەو بەرامبەرەمە، ناتوانم پێ بکەمیدی. بۆچکەم مەسافەی بینی شادی و غەمباری من ڕق و شادی من زۆر گەورەیە لە ناو مناڵەوانە. لەبەرەوە جاری وا هەیە ئان من زۆجار تاقیم کە دەدا دەستی منالێکی بچکۆلا گوشی بۆ یاری کردم لەگەڵیا خەریکە بگریەوە ئای کەبەر یەکسە پێکرد. بەڵام گەورەی ئێوە کاوەت ئەو بۆ واکەی تووڕە ئەبێتە بغزە لە دڵیا بێتە ڕقی لە دڵیا. بەڵام مناڵ ئەو مەسافە فراوانە نەوەن هەستەکانیان نیە، سۆزەکانیان نیە. وتوویانە کەیەکی تر لەو خەسڵتانەی کە لە مناڵە هەیە بریتتر لەوەی مناڵ زۆرەگری زۆرەگری گەورەکان لە ڕوویان نایە بگرین هەرچەند گریانیشان بێ ئەی شارێتەوە. جارە پیاوی پێی وتم ماوەسا چەند خۆشە کە تەنەویتەوە گریت. گەورەکان نایڵ نێوە ئەو هەستە ڕاستەقینی خۆمان دەبڕین. ئەمانە و چەندینی دیکە کە لە مناڵە بوونی هەیە کە عارفەکان ژیانەوێ وابن ئەیانەوێ وابن چۆنن وا دەرەکەون مناڵ متمانەی بە بەرام ئەسڵ تیا متمانەیە متمانەی بە بەرامبەر هەیە متمانی بە بەرامبەر هەیە بۆ زۆر بە ئاسانی بڕوات پێکا چونکە باوەڕ ناکە خەڵکێک بێ پێچوانەی حەقەت بڵێ پێچوانەی حەقەت ماوە هەگەڵاتکە وانییە لە مناڵ ئاسانە خەڵەتێ دەبەرەوەی متمانی هەیە بەرام دێ عارفەکان ژیانە ئەوان ببێت. بۆیە گەورەبوونی ئێمە لە مناڵبوونەوەی ئێمە ئەم پێویستمان بۆ خەسڵەتانەیە. ئەمە وای کردووە کە عارفەکان نەک تەنها حەزکەن مناڵ بنەوە بەڵکو بنەوە بە کۆرپەلە لە ناو ڕەحمی دایکە وە لە نەزرالدین زۆر باسیەوەی کردووە هەتا پەیوەندی خۆی لەگەڵ خالقا هەموو ئەو شێعرانەی نالیش کە باسی مەمگرتن و سینەگرتن و مناڵبوونەوەی ئەم بابەتەیە ئەبێ بەو ڕەمزەش لێ تێبگەین نە باواڵەیەکی ئیرۆتیکی ئێسەش هەر سنگی ئەوێ و هینی ئەوێ و پیر بووە و هێشتا ئەوەی ئەوێ نا ئەمە بابەتەکە حکمەتە قوڵیە لەو مناڵبوونەوەایە با ئێستا هەنێ نمونە لە دیوانە کابێنینەوە باە لە تەرەفتی بلەمەوە دێت و وەزانە یا بۆی هەناسەی دەمی خونچەی لە زانە باەک لە تەرەف قیبلەوە یەت هاتنی باە یاخە بۆنی هەناسەی دەمی وەک خونچەی مەعشووقە کە ئە ئەجوڵێتەوە هەناسەیە ئەشکم کە لەگەڵ عشقمە تفلێکی فەهیمە ئەم بە عشق لەم باوەتە تێ ئەگا کە ئەو ئەو باە کە دێ بۆنی هەناف بۆنی خۆشی هەناسەی مەعشووقە فرمێسکان دێتە خوارە ئەم ئەشکە چونکە لە عشقیەوە سەرچاوەی گرتووە بۆتە مناڵێکی تێگەیشتو تفلێکی فەهیمە بەڵام هۆشی کە لەگەڵ خۆشمە لەگەڵ خۆیەتی لە ئاگاییەتی لەناو عەقڵیەتی پیرێکی نەزانە عەقڵی پیری پێ بەڵام دڵی مناڵی عشقەکەی مناڵێکی چیە فەهیمە تێگەیشتووە لەم بابەتە ئەزموونە ئەمە بابەتی ئەزموونە ئەزانی ڕوونە بە عشقەکانی چونکە خۆی بانگەشەی عاشقیە کاوەیەکی لە بابەتەکانە نالی عاشقە بێتەوە بە عشقەکەی ئەوێ مناڵ بێتەوە یەکێ لە سەرەکیترین جیاوازیەکانی عشق لەگەڵ زۆهدا کە لە کتێبەکانە باسکراوە لای نالیش باسکراوە لای محویج باسکراوە ئەوەیە کە لە عشقا ئەو غرورە نییە خۆی بە جۆری کە پیشان بە بەڵکو ئێوەکو مناڵ خۆی پیشان بۆیە ئەڵێ عشقم کە لەگەڵ عشقمە مناڵە مناڵێکی تێگەیشتووە ئەزموونی کردو تێگەیشت کاتێ بە تا ئەزموونمان کرد ئەگە مناڵ بینەوە فعلەن زۆر جار ئەمە لە ژیانی ئەوانە کە تەعلوقی دنیاییان نەماوە هەست پێکەی کە لە ئەزموی ڕۆحیە چونتە پێشەوە هەست پێکەی بە زۆر جار ئەمە نمونێمێ ناوەتەوە کە دەمێکە بیستومە لە 20 ساڵ زیاترەکە بیستومە لە کتێبەکانەوە باوکێک کە
ئەڵێ پێشەوەی با بە من بمرم باش تەکانم بەسەر ڕۆڵانەکان ما دابشکم میلاتەکان بەسەرێن دابشکم. یا بڵێن وادانێ نەخۆش کەوتووە لە پیریای لە ناو جێگایە لە پێشەوەی بمرم با میلاتەکانم بەسەریان دابشکم. کاتێک کە دابشێکە ئەبینە مناڵەکانی لە بەردەم یا لەسەر میلاتەکەی و شەڕیانە ئەمیش پێکەنی نیە پێیان. نایەوێ ئەوان ئەو شەڕاکەن ئەتاالەوە نایە پێکەیەوە. ناوەتم ئەخە مناڵستی نایە هاوتوانم قە پێویستی خۆشتی بۆیە من باوەڕم وایە ئینسان تا حەکیمتر بێ مناڵترە حتا حەکیمتر بێ مناڵترە تێگەیشتنێکی قوڵی بەشەریە ناسینی مرۆڤە ئامە بۆیە کەسێکی وەک هینیش ئەوی وستووە نەخل و ڕۆمان پێکەوەن یا باغەبان وەی کردووە متربەی کردوون ئەکرێ باڵایەک بە قەت باڵای دار خورما بێت و هینیش بگرێ هەناویش بگرێ شتیوا چۆنەوێ یاخود باخەوانەکە متربەی کردو وای کردووە هین لە دار خورما چی هینکە متربەی کا بە هەنار ڕاستی مەعشووقەکە سەروی هێناوە لە سێ بوو بەی متربەی کردووە سەروو باڵای وەکو سەروی هێناوە لە سێ متربەی کردووە بۆ مەمە کنالی چه مناڵانە وەی وەی کردووە بۆ مەمک لە مناڵ لە باوەشی دایکایە بابەتەکە دایک و مناڵە نەک مامەڵێرەتێکی ناری چەند وەی وەی کردووە وەی وەی بۆ مەمک گەرچی مۆی وەک شیرە بەو شیرەش کۆفەی کردووە ئەگەرچی دەموچاوی وەک شیر سپیە یانی وەکانی سپی بووە بەو شیرەیە ئەم چییە پێگەیشتووە بۆ مناڵ بوونەوەیە خۆش بە هەردوو دەست و دەم گرتوویە ئۆخەی کردووە خۆش بە هەردوو دەست و دەم گرتوویە ئۆخەی کردووە کیزبوو تۆهمەت ئفتیرا بۆهتان کە تۆبەی کردووە ئەمە من گوایە وازی لەمە مەگومژین هێناوە لەو مناڵبوونەوەی هێناوە بەداخە هەمیشە ئەم دیوە تەحلیلی ئێرەتیکیەیان گرتوۆنەک ئەم دیوە مناڵبوونەوەی ئەوە کیزبوو تۆهمەت هەڵان بەستەوە بم بۆ ناریکە وازی لەوە هێنامێ ئفتیرا بۆهتانە بۆیان کردووە گوایە تۆبەی کردوێت لەوەی کەم سنگ بگرێ و مەمک بگرێ و مناڵ بوو بێتەوە ئەم مانە قوڵەکێتی شتیوانە نالی هەمیشە ئاواتی ئەوە بووە مناڵ بێت نەکە نالی هیچ پیاوێکی گەورە لە هێناوە ژیانی مرۆڤایەتیانی ئاوان نەبوو بێت جا ئەم بابەتە کە هەمیشە دوو لایەن لە ژیانی کەسێکی و کوناالیا بوونی هەیە یکێکیان لایەنێکیان عشقا لایەکیان عەقڵە لایەنە عەقڵیەکەی کە باسم کرد لە بابەتی نالی بیر دەکاتەوە هەوڵیاوە لە ڕووی عەقڵی بچێتە پێشەوە ئەوە پیری پێویست بووە لایەنە عشقەکەی ڕەوتەکەی پێچوانێ ئەو بووە هەمیشە هەوڵی دا و مناڵبێتەوە عشقەکەی مناڵبوونەوەی لێخواستووە عەقڵەکەی گەورەبوونی لێخواستووە بۆیە ئەم دوالیزمەیە لە زۆربەی شعرەکانی نالیا بوونی هەیە فکرن ئەلله ئەلله کە چە عەقڵ و چە کەمالێکی هەیە لەگەڵ ئەو عەقڵ و کەماڵە چە جەمالێکی هەیە دیکەن بێکەوەن جا ئەوە جەمالەکەیەتی چییە ئەیباتەوە بۆ لای مناڵ بوون بۆ لای عاشق بوون کەماڵک عەقڵ و کەماڵەکە شێتی بەرەو گەورەی ئەیبا دڵڕفێنێکە لە بۆ مەدحی سراپایی ئەوێ واجبە مەدحی بکە هەرچی کە ماڵێکی هەیە لە ڕەوە عەقلێکەوە هەر کەسێکە ماڵێکی هەبێ و تێگەیشتنێکی سرمایەکی هەبێ وەسی ئەو عەقڵی بکە وەزن لایەکی تریشەوە ئەوانەی ئەهلی عشقن ئەوێ سەیری مناڵیەکەیکەن ئەهلی ئەم شارە هەمونۆکەر و ئەتباعی ئەون یوسفی میسرە عجب جاه و جەلالێکی هەیە یوسف مناڵ بووتەوە چوو میسر بەزاری هە هەر بە مناڵی دی ئەم دڵی ئەمیش ئەوە عەقڵەکەی ئاوایە لە ڕووی هینیشەوە لە ڕووی دڵیشەوە بێ هەموو خەڵکی شوێنی کەون من معجب بن بە جوانی ئەم مناڵە وەکو یوسف یوسی مسرە عەجەب جاه و جەلالێکی گەر خەیاڵی دەهنی بێنمە نێو ئەم غەزەلە دێن دەڵێن ئەم غەزەلە وردە خەیاڵێکی هەیە ئەگەر بێت و تەنها
خيالي دمي او معشوقه كباس باس عشقا بين وانا ام غزاله ما باسي كم وادين انا اما خيالي وردي تاع اخرا بي قاعده في خيال هتا ورتر بي جو انترا وردي لي من على انترا بويا حتى انك خوي هذا من عليك او صفتك اداه بار معشوقي صفتي من على اوش يعني في شو ترك خن ما في الله باش تو خوي تازه دايغو اما هم سنگ ما بود لكيو بو تو من علي اشتا ليش ابو حمان شوا ختي سبزي لكناري لبي وتمان موي سوز هي من الله تازه كشك بيغا نالي هروك خوري هروك خزري زنده لسر جاها زلالكي هي اگر چی من الله بلام تمني خزري زنده هي بابتك بابتي چيه بابتي من البونوه ام بابتك عرض ممكن لزورك لشعركان يا قرام يعني زور رنجي يا وتوا لديوانك يا اتر ببي او خد مانوكي لهر شويه كابوي قري بوي بقري هسي بيكي شيخم وردر يا فصلي بهار وقلو قشطه ايامي لقرما بخزان وقتي خزانه ايامي لقرما بخزان وقتي خزانه وردر وقتي شي وقتي بهار اي شيخ روجي تشيا وشون ناو حمامي قرموا تشيا وقتي خزاني هات وابي وازي لبيني او شيخ بكم مقرا كبشمينا مريدة سيري بشتي مكا وكتر زور من عالف تازة مريدة كهاتوا او ريشة بسر داروا ريسي كي بوزانا او ريشة كهيتي هجنية اشتكي وانية بحري غزلم برلا درو قوهرة اما غواسي دو يعني بتعميقي بزانة تنها سيدي ودروي مكا ام شعراني من برلا قوهرة بلا ام كسكي ويكا تياب تتخواروا بردانية اما نوكو داني چلتوك بحر موتوا نكوكو قولي مرزانة حسني نظرة اصلي نظر حسني بعصمت صوفي كدكات تركي بانساني مزانه صوفي كلام بابتتي ناغا وازن مشتكي من الله انا بابتانا بابتو بانساني مزانه او جوهرا او جوهرا نكتاك لنا ليدد زن خلق اوينيه وك اجري بشوقي دزانه اماني خلقي امل لنا لي ادزن ام الشعر كاني ابن وانا وكتشي وايا وك اجري بشوقي خلق كاتي خلق ذكر دو اشتكي بردو لبرد ما اجرا خوار ديوتي اجري دز مشوره بندا كان هيك بشوقا بويا دوايا ولا الشعر ده هاتو على شي الا اي نفسي بمعاصا هتا كي حرسي ورانا ام عشق بازانا كرجي وتمان من علي بريت العشق بازي برو بازانا ازانا وك بازا باز بفرا مسلمان مسلمان ليرماني خانو مانت هر نمان ديني پشيمان با كدرماني نمانت مايي ايمانه ابين ميني انجا اميني اروال قال يا بلا بو كندبو به مفتي مشكو ماري كندو به ختيري گنجي ويرانا زخيري كنجي كاشانا بقي عمري ضايع اگر مرادت به مرادت به تدارك به حياتي مكه وموتي مدينه جبري نقصانه ابي بري لما كول مدينه بقري باشان هلا قال يا اروش مكه دار وبرد قاعده اركان اسلامه چ طيبه ما وخاكي ما ايدي انواري ايمانه طبعا بابتي من البونه ولا ينالي بابتي كي او نغوري نكهر خوي صفتي منالي آوات خوازي بلكو روانيني منالاني هي ومعشوقش يعني معشوقش لبرشاوي أو خصتي منالانا منالي آموني هي نقهر أما بلكو داهنانا كانشي داهناني منالانا منالا بويا شعنازي بشعركاني وكاكا جقرقوشي أو منالي أو
ئەم بابەتە بابەتێکی هێژگار گرنگە. تەمان هەر وتمان هەمە تەنها نالیوانە ڕەنگە کەسێک و حاجی قادری کۆی کە لە کورسی حاجی قادریش ئاسمان کشتی لە بابەتەی هەیە. بەڵام ئەنتیکەیە، ینی ئەگەر مرۆڤ وەک دیاردەناسییانە سەیری نالی بکە، ئەبینێ زۆربەی زۆری ئەو خەسڵەتانەی کەیداتە مەعشووق. خەسڵەتی مناڵانن تەنانەت کاتێک کە ئەمی مناڵ چرنووکە گرێ لە سنگی مەعشووق لە دەموچاوی برینایی ناکە، وەک چۆن چرنووکی مناڵ ئاواهیە. لە زۆرێک لە شێعرەکانە ئەمە بینێ، هەروەها ئەو مامەڵانش کە مەعشووق ئەیکا لەگەڵ ئەمە مامەڵەیەکی مناڵانەیە، بێگوێ بوونەوەی زەخم و برین و ئەسەرێ، بەبێ ئەوەی جیابێتەوە، بەبێ ئەوەی زەخم و برین و ئەسەرێکیش دروستکە، وەک چڕنووکی مناڵ. باشە، تیری و مژگانی درێژت لە جگەر تێ دەفەڕێ، دەک لە دەبوچ لە جگەریش تێ دەفەڕێ. بینیتانەکە هە مناڵ چڕنووکە گرێت لە دایکی دەگەر وەکو شتێک دەسێگرێت و قەوی قسەکە دەگەی خۆیەتی. سۆفی خەڵوانشین بۆ نەزەرێکی گوڵی ڕوود، ڕەنگەوە گەنەرگزی تەڕچاوی سپی بێت و دەرێ. لەم بابەتە تێناگاتکە ئەمە هەر ئەوە ناخوازێت تۆ بڕوانین، تەنها ڕوانینی گەورانە پێویست نییە بە لەناو خۆشتا خۆت بوو، ئەبێ خۆشت مناڵ بیتەوە ئەنج لەوە تێگەی ئەجا ئەتوانی وابکەی. ئەو بەر بەیتەکەمی بەیتێکی مناڵانەیە، ئەم بەری بەیتێکی سۆفیانە و گەورانەیە. جاوە بەتەما هەم خواگەر کردی لە داهاتوە بابەتی داهاتوو تر بم دەرکەوتووە کە نالی چەند مەرحەلەی بڕیوە لە مەجاالە. مەرحەلە یەکەمیان سۆفی بووە، جاری پێشوی خوێنمانەوە کە باسی نەقشبندی بوون و هەتا قادری بوون ئەوانەکە. مەرحەلەی دوایی دێت و مەرحەلەی دواتر ئەم مەرحەلەیەکە مەرحەلەی مناڵ بوونەوەی لە نالیا بوونی هەیە. تەنانەت بابەتە سۆفیانەکانیش ناخێنێتەوە، بۆیە ئەوانە زەمی سۆفی و زاهید و ئەوانە لە شعرەکانی بوونی کە ئەوان ناتوان مناڵ ببنەوە. بۆیە ئەڵێ سۆفی خەڵوەنشین بۆ نەزەرێکی گوڵی ڕوود کە ئەو لە گوڵ تێناگا، ڕەنگە وەک نەرگزی تەڕ چاوی سپی بێت و چۆن نەرگز چاوی سپیە چاوی دەبێ بەڵام ناتوانێ. باش، دوو زوڵفی دوو تایتراز و مەسەلی دڵکێشت، دوو تایترازەکە دوو زوڵفەکەی تۆ ڕۆح دەکێشن بە دوو سەر، ئەم بەسەرێ ئەو بەسەرێ. وەک مناڵ ئینکە جۆلانێ کافیانەوە هاویش لە بلاوە سەری ڕاحی کێشێ لە لاشە ڕاحی کێشێ. من لە ئیحرامی ئەدەبدام و ئەتۆش سەیدی حەرەم، مدعی هەر وەکو سەگ بۆچی بە ئێمە دەوەڕێ؟ لە مقامی ئەدەبدام تۆش سەیدی حەرەمی، من بە ئەدەب بوو بە مناڵانە هاتووم. مدعی کەم حاڵی ئەمە بینێ بە دنیایەوە شتێک لە هینا هەیە لە مەسنەوی مەولانا جەلالەدین ڕۆمیە کە تەشبیهی نێوان مەسنەوی و قورئانەکە دلیل ئێنێتەوە بەوەی کە ئەم مەسنەویی ئەو تەشبیه نەبێتەوان، چکە ئەو نتیجەی قورئانە، ماوەڵەکردنی مەولانە لەگەڵ قورئانە، خزمەتکاری قورئانیە مەسنەوی دروست بووە. بۆیە ئەڵێ هەو شتانەی کە بەسەر قورئانە هاتووە، مەسەر ئەم مەسنەویی منی شادێن، گەورەترین ئەو شتانەش کە بەسەر مەسنەویە دێ بەسەر لە قورئانە هەبوون و لە مەسنەوی شا هەنوو، ئەو شتەشکە لە بەسەر قورئانە هاتووە بەسەر مەسنەوی شادێ دوو شتا. یەکیان ئەوەیە قورئان هەمیشە زاهیرێک و باطنێکی هەیە، یەک دیو نییە، ناوێت تەنها تۆ بە دیوە دەرێکی کەی بخوێنیتەوە. دووەمیان ئەوەیە کە قورئان دژایەتی کراوە، دی مەسنەوی ژەهر بە هەمان شێوەیە. لەبەرەوە ئەوەی شاعیری ڕاستەقی نەبێ، ئەوەی عارفی ڕاستەقی نەبێ، ئیلا مدعیەکی هەیە، دژێکی هەیە. هەروەک سەک لێ ئەوەڕێ لە مناڵە ئەوەڕێ، هی خاتە قیژە قیش. یادی چاوی بە فتوورت لە دەروندا مەرەزە، غەمی زوڵفی بە خەمت لە دڵمدا بەگرێ، لە دڵیا بۆ بگرێ. یادی زوڵفی خەمی ئەو خەمی سەوس، وەک پەروانە بە شەو هێندە بە مشتاقی دێم، بە چرای کوڵمتەوە ڕەنگە ئاساس لێم بگەڕێ. شەو بە تاریکی ڕێگرمە بەر دێم بە شوێنتا، کۆڵان و کۆڵان بە شوێنتا ئاسۆڕێمەوە، ئەو چرایی کە بەدەستمەوە کوڵمی تۆێ. ئیتر پاسەوانەکانیش لەمەگەرم دەبڕۆ، چونکە ڕووناکیم پێ دەم و چاوم دیارەکێ دەی چی لە جگەرگۆشەیی شێعرم مەدا مەعنای خراپ، بێ خەتا کەس نییە ڕازی کە لە ئەولادی درێ.
او تا جگرگوشه اصلا شعرکانی خودی خویتی آخر شعری شاعر خودی خویتی الاتحاد بین العاقل والمعقول الاتحاد بين العارف والعرفان الاتحاد بالشاعر بين الشاعر والشعر شو كان السكاني أو نسلي أو قلائي أو أصلا وجودي أو دي وجودي أو شعر كانتي كجيجرغوش يعني خوش جيجرغوش معناه إخراب مدر بحال أو من مها بباكي وبراءتي ده شو يعني كاش باسي باكي منعليني خوي كاكا تشاكا أو تشاك يعني شو تمان يعني سنجي بدر أو كسر رازينية بي خطا كس رازي كس نيه رازي كلا اولادي دري ببي ويش خطا كان كرد بي كس رازي نيه لمن على كان دري باور كان خو يعني من خو ما قرم برام بر بخوم هر شي بكري بس من على كم ببي خطا شتي كي قلا بكري تشقيني كي قرص دي من على كي خويتي راستي جوهريتي زباني نالي نرمو تنت آوی گلوگیره قصی پیدا دبره قصی پیدا بردره او یعنی وزن دبر قافی که دبره راستی جوهری تی جوهری نالی و تی غیزبانی نالیه هر دو کی تیان نرم و تند پیری و منالی لام دوانه آوی آو خاکی تکل کرد و او آو خاکه ایا بکنی دمی برانبر و بدیک اما یکی لو دوانه کنالی نویتی آه کنالی تنها گوره نیه تو محاجه جایی لگل آفکی بلگی و بیم تو اقوام نیه بلکو منالی شعبی معاملی لگل آفکی هر تنها خاق نیه آویشه لو دوانه با یکاو گلو گیری گرتوا ازان گلو گیری که پاچه قرآن هنکه که ادره با دیوارا کنی پیل گیره خصی پیل دبره اتر اما با خود پیو بی پیو ولا شو نکانی تیش کباسی شعر کانی که کم منال نوش گرگوشی آونو آون منالی هیو خوانی برای چی ام باهات آن وی باس باسی منالی تیه منال لای نالی محبوبه بلکو محبوبی مناله محبوبی نالی مناله اتوان لدیان شونا لنا لدیوان که بیاینو معنای وای محبوب رجز وی کسی کی دیار کرای گورنیه لای نالی او منالیه کنالی به عشق که عشقی بوده. او صفاتانه که لمنالی آبونیه ام به معنای سینار. جا ام بابت بابتی کی زور بچه جا. میاد دکم کلیله گمی با اوی که خلقان زیاتر بچن مشونی یا خود اگر خواهد فتی دخو من زیاتر. که وقت نالی منالی بیاد تو. السلام علیکم و رحمت الله و برکاته.